خۆشەویستانی پەیامی ڕۆژ، سڵاوی خوای گەورەتان لێبێ. من زار نەسرەدین لە بڕگەی خواردن و شیرینی خۆشحاڵم لە خزمەتانا بم بە دروستکردنی جۆرێک لە شیرینی بە ناوی شەکلەمە. خۆشەویستانی من، پێکهاتەی شیرینی ئەمڕۆمان بریتیە لە 2 کوپ و نیو ئارد. ئەگەر ئاردەکە کەمێک شێدار بێ باشترە، لەگەڵ کوپێک شەکری بۆدرە، شەکری هاڕاو کە لە مارکێتەکان دەست دەکەوێت، 250 گرام لە کەرە، baking powder و ڤانێلامان هەیە. تەواوی پێکاتەکان تێکەڵ دەکەین و شیرینیکی جوان و بەتام و ئاسانمان دەست دەکەوێت. خۆشەویستان، لە هەنگاوی یەکەمدا کەرەکە کە ئێمە ئەتوانین لە جیاتی ئەم کەرەی کە لە مارکێتەکانە هەیە، کەری خۆمانی، کەری کوردەواری بەکار بهێنین. تاموبوونی جیاوازە، حقات هەندێک هەیە حەزی لێیەکە، هەندێکیش هەیە حەزی لێ ناکە. حقت خۆم بەکارم هێناوە کەری کوردی، جاریکە خۆشە، تاموبوونی خۆشە، بەڵام هەندێک تەبیعەت بۆ تەبیعەتی گۆڕێ. خطوە یەکەم، کەرەکە لەگەڵ ڤانێلا و baking powder ەکە تێکەڵ ئەکەین بە میکسەری کارەبایی، تێکەڵیان ئەکەین بەسەر یەکا هەتا ئەوەندە شێوازێکی جوان دەرەچێ و پاشان شەکرەکەی بۆ زیاد دەکەین. ئێستا جوان جوان بە میکسەری کارەبایەکە هاوڵێن ڤانێلا و کەرەکە جوان تێکەڵ ببن. لەبەرەی من قیاسەکەم کەمە، کەرە و بە کەمتر بەکارهێناوە. هەوڵێن جوان تێکەڵی بکەین بۆ شتێکی جوان دەربچێ. خۆشەویستان، دوای ئەوەی کە کەرە و ڤانێلاکەمان تێکەڵ کرد، ئێستەی شەکری بۆدرەکە تێکەڵ ئەەکەین، کەمە کەمە بۆی زیاکەین. ئەمە ئەگەر بە دەستیش تێکەڵی کەی ئەکرێت، من خۆم پێم وابێ جوانترە، بەڵام ئامێری کارەبایەکە خێراتر ئیشەکان ڕائەپەڕێنێ. ئێستا ئامێرە کارەبایەکە لا ئەبین، هەوڵێن خۆمان هەندێک بەدەست ویرەکە لە برەوەی جوانتر دەرچێ، خۆمان هەندێک بەدەست دەستکاری ئەەکەین. بینەرانی خۆشەویست، ئێمە ئەوەی توانیمان بە جیازی کارەبایەکە شتەکانمان تێکەڵ کرد، بەڵام ئێستا بۆ ئەوەی هەویرێکی جوان دەستکەوێ، دوای شەکلامەکەی هوشمان ناسک بێ، پێویست ئەکا بیشێلین، هەویرەکە بەدەست بیشێلین. من کوپێک ئاردم ماوە، لەبەرەوەی هەبێت کەم کەم بۆی زیادکەم. بۆکو سەرەتا ئاماژەم پێکرد، هەندێک ئارد هەیە شێدارە، هەندێک ئاردیشێ شی کەمە. ئێستا بە دەستکێش، هەندێک پێی دەڵێن دەستکەوان، دەستەکەین بە تێکەڵکردنی هەویرەکەمان بۆی هەویرێکی جوان و ناسکمان دەست کەوێ. تۆ ئەتوانی، هەندێک کەس ئەتوانێت کاکاو بەکار بهێنێ بۆ ئەوەی کە بێوێت دوو ڕەنگ دەربچێت، بەڵام هەروەکو ئەمە وایە بەشێک لە هەویرەکە جیا بکەیتەوە، هەندێک کاکاوی تێکەڵ بکەی، فقط هەویرێکی جوان و ناسکە. ئەگەر ئەمە کەری کوردیش وایە جوانتر، یعنی هەویرەکەمان جوانتر دەرەچوو. بینەرانی خۆشەویست، ئێستا لە مەرحەلەی کۆتایی شیرینەکەمان نزیک بوونەتەوە، هەویرێکی جوان و نەرمان بۆ دەست کەوتووە. من ئاردەکە وەک سەرەتا ئاماژەم پێکرد، هەندێک ئارد هەیە شێدارە، هەندێک ئاردیش هەیە شێی کەمە. ئاردەکەی من ئەوەندە بوو بەکارم هێنا لەبەرەوەی ئەگەر زیاتریش تون بێتەوە ناشرین ئەبێ هەویرەکەمان جوان دەرناچێ ئەوەی کە ئەمانەوە لێ دروستکەین دەستمان ناکەوێ. سینیم مێناوە سینی فڕنەکە ئەو کاغەزم داخستووە پێش ئەوە من کە لە خەریکی شێلانی هەویرەکە بووم فڕنەکەدا ئەگرسێنی خۆی شیرینەکەمان ماوەی دە دەقەیەکی ئەوێت کە سەر و خواری هەر هەمووی وەکو یەک ببرژێت بەیەکەوانی سەر و خوارەوەی فڕنەکەدا ئەگرسێنین لەسەر دەرەجەی 180 بۆ ماوەی دە خولەک. ئێستا دەست ئەکەین بە دروستکردنی بینەرانی خۆشەویست بە دڵی خۆتان ئەتوانن چەند شێوەی بەنێ بە قاڵب شێوەی بەنێ بەڵام من لێرە بەهۆی نەبوونی کاتەوە و تەنها ئاوا گرنگ شێوازەکەیەتی یعنی گرنگ پێکهاتەکەیەتی. ئیتر شێوە دروستکردن و نەخش پێدانی ئەکەوێتە سەر خواستی خۆتان. خۆشەویستان ئێستا بەم شێوازە شەکلەمەکەمان داناوە وەک ئاماژەم پێ ئەکەنە ناو فڕنەکە کە ئەبێ سەرەوە خوارەوەی فڕنەکەمان ئیش بکات لە سەر دەرەجەی 180 بۆ ماوەی دە دەقە ئێستێش ئەیخەنە ناوی فڕنەکەوە. بینەرانی بەڕێز ئێستەیش سەری شیرینەکەمانەکەین بزانین ئامادە بووە ئێستا من دەچم سەری دەکەم. بەڵێ ئێستا شیرینەکەمان ئامادەیە. بەڵام پێچێ ینی فڕنە لە فڕنێک بۆ فڕنێکی کە بیگۆڕێت ئێستا شیرینەکەی ئێمە ئامادەیە من ماوەی پ خولەکێکم بۆ دانابوو. ئێستاش بەم شێوازە دەرچووە. نابێت زیاتر ببرژێت ئەبێ ڕەنگەکەی ڕەنگێکی ئاڵ بێ لەبەرەوەی هەویرەکەمان هەویرەکە ناسک بۆ یانی پێکاتێکی کەممان هەبوو ئیتر بە دڵی خۆت ئەگەر فڕنەکەت سەر و ژێر بەیەکەوەدا بگرسێنی بووی جوانتر هەڵ ئەکیفێ و ئەوە ئەبێ شەکلەمەکەمان جوانتر دەرئەچێت بەم شێوازیش شەکلەمەیەکی ناسکی جوانمان دەست کەوتووە. بینەرانی خۆشەویست بەم شێوەیە هاتینە کۆتایی شیرینەکەمان شیرینی شەکر لەمە کە شیرینێکی ئاسان و سادەیە هەموو خانمێک دەتوانێت لە ماڵەوە دروستی بکا و پێشکەشی ئازیزانی بکا. خۆشەویستانی من بەم شێوەیە هاتینە کۆتایی بڕگەی ئەمڕۆمان بڕگەی دروستکردنی شەکلەمە تا ئەڵقەیەکی تر و بڕگەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ ماڵتان ئاوەدان.